نزیکەی 8 ملیار کەس لەسەر هەسارەی زەوی دەژین، سەرقاڵن بەکاری ڕۆژانەیان و ئاژەڵداری و جووتیاری دەکەن و هاوسەرگیری پێک دەهێنن و ڕێژەی مرۆڤ لەسەر هەسارەکە زیاتر دەبێت. بەڵام هەندێک لە کردارەکانی ڕۆژانەی مرۆڤ وا دەکات کە خاک و هەسارەکە بەرەو لە ناوچوون بچێت و ترسی ئەوە هەبێت دەیان ساڵی دیکە شوێنێک نەمێنێت بۆ ژیان بە ناوی هەسارەی زەوی. ئەم ترسە ژوای کردووە جوڵانەوەیەک بە ناوی خاک بپارێزا دروست بێت و 74 نەتەوە لە سەرتاسەری جیهان و ڕێکخراوە کشتتوکاڵی و ژنگەیەکان پشتگیری لێ بکەن و لە کوردستانیشەوە پاڵ پشتیان هەبێت. و هانی خەڵک بدرێت کە کشتتوکاڵ بە جۆرێک بکرێت کە بە سوود بێ بۆ زیندوکردنەوەی خاک و ڕێنمایی سەرەکی جوڵانەوەکە ئەوەیەکە کشتتوکاڵ بە جۆرێک خاکەکان بە جۆرێک لێ بکرێن کە یاسا و ڕێساگەلێکدا بنرێت کە زامنی بکات کە ڕێژەی مادەی ئەندامی لە خاکە کەمتر نەبێت لە 6 واتە کەمتر نەبێت لە 100. پاراستنی زەویە کشتتوکاڵیەکان و ڕێگەگرتن لە تێکنەدانی بە پیتی خاکەکە دەچێتە چوارچێوەی پاراستنی خاک. بەپێی ئامارەکان زیاتر لە 5 ملیۆن دۆنم زەوی کشتتوکاڵی لە پارێزگای سلێمانی هەیە. بەڕێوەبەرایەتی کشتتوکاڵی سلێمانی دەڵێت خولی کشتتوکاڵی زۆر گرنگە کە پێک هاتووە لاچاندنی بەرهەمی جیاواز ساڵانە لە هەمان زەوی بۆ بەپیتبوونی خاکەکە. خولی کشتتوکاڵی زۆر گرنگە کە تۆ بتوانیت مەسەن بەروبوومێک ئەچانی بە دوای بەروبوومێکی تر بچانی کە بێتە ئەوەی کە خاکەکە جارێکتر بەپی دەکاتەوە بۆ نمونە کە تۆ مەسەنکە گەرم بچێنی ئەتوانی بە دوای ئەوە مەحاسی لە بقولاتەکان بچێنی بەروبووم بقولاتەکان بۆی کەوا بتوانانی زەوەکە بەپیتکەی وە هەروەها یەکێک لەو شتانە ئەوەیە کە تۆ بتوانین ئێمە مەسەن ئەو جۆرە نەباتاتانە بچێنین کە ئەبێتە ڕووکەشێک بڵین خاکەکە دائپۆشێت لە تاریەکردن و هەروەها لە وشکە ساڵی و پارێزگاری لە ڕۆتۆبەتی ئەو خاکە ئاکات کە نێڵێت تووشی وشک بوونەوە ببێت. ئەگەر مامەڵەی هەڵەی مرۆڤ لەگەڵ خاک بەردەوامی هەبێت ئەوە پێشبینی دەکرێت لە ماوەی 20 ساڵی داهاتوودا لە 40 بەرهەمە خۆراکیەکان کەم بێتەوە. هەروەها لە 90 میوە و سەوزا پێکهاتەی تەندروستی لەدەست بدا بە هۆیشەوە 2 ملیار کەس بەدەست بەدخۆراکیەوە دەناڵێنن. لەگەڵ ئەوەشدا 27,000 جۆری بوونەوەری زیندوو لە ناو دەچن. نەتەوە یەکگرتووەکانیش دەڵێت جیهان تەنها 6 ساڵ لە دروێنەی ماوە بۆ ئەوەی کە خاکەکەی بەپیت بمێنێتەوە. ڕێزان محەممەد، کورسات نیوز، سلێمانی.